تونی بابا یان بابا عەمرە. هەڵکەوتەیەکی سروشتیە و ڕووبەرێکی فراوانی هەیە. لە تەنگەبەریەکی بچووک و تەسکەوە دەست پێ دەکات کە لێەوە دەڕۆیتە ژوورەوە. چەندین ڕێگای تری لێ دەبێتەوە. هەر یەک لەم ڕێگایەنش دەیان ڕێگای دیکەی لێ دەبێتەوە. ژمارەی ڕێگاکان یان دەرەکان دەگاتە سەدان ڕێگا. سەختی و پێچاوپێچی ئاڵۆزی و زۆری ڕێگاکان بە شێوەیەکی سەرسوڕهێنەر چوون بەیەکدا کە هەندێک جار گەشتیاران و سەردانیکەران ڕێگا ون دەکەن. تۆنی بابا لە ڕووی جوگرافیۆ نزیکەی 12 کیلومتر خوار شاری دەربەنیخانە، لە ڕووی جیۆلۆجیۆ لە منتیقەی ناوچە شاخەیە نزمەکانە. پێکهاتەکانی بریتیە لە زوربەی لە بەردێکی بەختیاری پێوترێ لەگەڵ بەردی گروپی بەختیاری وەکوتمان لەگەڵ ئەو بەردانەیەک تری کە دروست بووە لەگەڵ ڕووباری سیروانە. چەندین دەرچەیە لە قوپۆپی کاریگەری کەش و هەوایە لەسەر ناوچەکە کە ئەبێتە هۆی دروستبوونی چەند سەرچاوەیەک لە ئاو بەهۆی بەو کەناڵ و دەرچانە یەنەوە سەر ڕووباری سیروان و نیشانەی بوونی ڕووبارێکی گەوراکە کە ئێستا پاژماوەکەی ڕووباری سیروانە. بێگومان تەمەنی بەردەکان خۆی ئەو پێکهاتەیە نزیکەی 5 ملیۆن ساڵە، بەڵام تەمەنی دروستبوونی شیوەکان و دۆڵەکان و ئەم کەندانە و ئەم تونانە نزیکەی ملیۆنە ساڵ کەمترە. بەڵێ ئەم تونە بە دووری 12 کیلۆمەتر کەوتۆتە خواروی شارۆچکەی دەربەندیخانەوە لە نزیک گوندی پونگڵە. فراوانی و لابەلای سەخت، کەندڕ و شی و تەنگەبەری زۆر سامناکی دروست کردووە. هەتا زیاتر بەرەو ناوەوەی تونەکە بڕۆیت زیاتر قوڵ دەبێتەوە کە لە هەندێک شوێن بەرزی لاکانی بۆ ڕووی بنەوەی دەگاتە نزیکەی زیاتر لە 100 مەتر. سەرەوە پێوترێ ریسان دیپۆزت، ئەوە تەڕەسوباتی یا نیشتووی بەردی نیشتووی ڕووباری سیروانە. بەڵام ئەمەی خوارەوە هی بەختیاریە کە ڕووبارێکی کۆنە، ڕووبارێکی زەبەلەح بووە لە پێش تقریبا نزیکەی 5 ملیۆن ساڵە و ڕووبارە بێرا ڕۆیشتووە، ڕووبارێکی گەورە بووە. وەکوتم لەگەڵ کاتی دروستبوونی شاخی زاگرۆسە تقریبا، یعنی لە کاتی بەرزبوونەوەی شاخەکانە و نیشانەیەوەی کەوا کە شاخەکان زۆر ئاکتیڤ بوون و هێزی کەشوهەوا کاریگەری هەبوو لەسەر شاخەکان، وای لێ کردووە پارچەی لێبێتەوە و ئەو پارچانە بە ڕووباری گەورە بجێزرێتەوە بۆ ئەم ناوچەیە کە تەبعاً ناوچەی دەربەنیخانە. ئەم تونەی بابا نزیکەی 12 کیلۆمەتر خوار شارۆچکەی شاری دەربەندیخانە و یەکێکە لە دیاردە سروشتە جیۆلۆجیە جوانەکانی کوردستان و سەرچاوەکەی دەگەڕێتەوە لە بەردەکانی وەکوتم بەردی جیاوازی تایە، بەردی هەر سێ جۆر بەردەکەی تایە.